خوا بیکا ئیشەڵڵا. حەزی لێیە؟ ئەرێ وەڵا حەزم لێیەتی. بێ پیرۆزە. چ بەشێکت تەواو کردووە؟ کارگێڕی کار لە زانکۆی سلێمانی. بەنیازی چی بکەی؟ پلانت چیە لە ژیاندا؟ وەڵای بەنیازم ئیتر خوای گەورە بمانگەیەنێ بەو ئاواتانەی کە ئەمانەوێ، دامەزراندن بێت، هەر شتێک بێت کە ئیتر هیوای پێ خوازین. خوێندنمان تەواو کردووە بەسەر بەرزی و الحمدللە گەشتین بەو ئاواتەی و بەو هەوڵانەی کە خۆمان ئەمانەوێت. ئیشەڵا لە کۆتاییا بگەین بەو شتەی کە هیوای پێ خوازین. ئێستا ئامادەی بۆی ببی بە مودیری کۆمپانیایەک؟ بە تەئکید. باش بەڕێوەیە بەی؟ بەڵێ 4 ساڵە ئێمە ئیش بە کۆمەڵە خوێنین، ئەتوانین ئیشەڵا ببین بە مودیرێکی سەرکەوتوو لە دوا ڕۆژا. ئەو سیستمەی کە لە زانکۆی سلێمانیە پەیڕەو کرا چۆن بوو بەلاتەوە بۆ لە چاو ئەو شوێنە لە زانکۆ ئەهلیەکانە؟ بەڕاستی سیستمێکی زۆر زۆر ڕێک و پێکە، یانی من زۆر لێی ڕازیم، سیستمێکە کە زۆر زۆر باشە بۆ خوێنکاران. لە ئەتەوێت لە کوێ ئیش بکەی؟ ئێستا چیەکەی؟ وەڵی جارێ هیچ ئیشێک ناکەم، ئیشەڵا خوای گەورە یارمەتیم بات لە داهاتووە ئیشێک بکەم. خواست لەسەر ئەو کۆلێژەی تۆ زۆرە لە دەرەوە؟ بە تەئکید ئەرە وەڵا. ئەتەوێ بخوێنی تۆ جارێکی تر؟ خوا بیکا ئیشەڵا. حەزی لێیە؟ ئەرە وەڵا حەزم لێیەتی. زۆر هیوادارم خوای گەورە ئاسانی کا بۆم.